هاوڕێیان ئەو کاتتان باش چۆنن؟ بە هیوام و برادەرەی دەگوت کە دەڵێی چۆنن تەرک بکەی بەسەر چادرم چۆنن دنیایەک ڕێز و خۆشەویستی هاوڕێیان بۆ ئێوە دنیایەک ڕێز و خۆشەویستی ئێستا بوار هەیە ئەندە قسە و باز بکەم لەسەر ئەو ڕەوشەی سیاسیی نوێی سلێمانی کوردستان هەندێک قسە و باس بکەین لەسەر ڕەوشەکە. بابەتەکە ئاکتوێلە. دنیایەک ڕێز هاوڕێن بەستان دە برادەرشت کۆ دەبنەوە دوای ئەوە دێنە سەر بێلانی بوو چی یانی ئەو تۆمەتانە هەندێک جار هەندێک خەڵک لە یەخەی ئێمە مانان دەدەن ئێوە بێلایەن نین یان عقلی مرۆڤی بێلایەن دەبی چۆن بی لە ڕووداوەکی گەرما گوڕی وەکو سلێمانی لە ڕووداوەکی و کسویەکی ئاب لە ڕووداوەک لەو جۆرە ڕووداوانە. هاوڕێیانەوە هەر وڵا خەبەرش سەیریانە سەدامێکە مەسرور بارزانیەوەی دەرێن خانی خەبەرە خەبەر یعنی لە بۆمان بەردەوام دێ خانی شێخ نارۆی لە هەولێرە دز کردێ لە دریم ستی بای 13 میلیۆن دۆلارە وەڵی بە هەر نەوعەکی بی دەست خۆش بە هەر نەوعەکی بی پارەی ئەو شێخەش قورم ساخە و هاوڕێیان ئەزانێت تا خەڵک هەندێک هاوڕێ دن بەخێر بێ سەر چاوان هاوڕێیان هەندێک قسە و باس بکەین هەندێک سەرنج بدەین سەرنج ئاوڕیان ئێمە لێرە سەرنج دەدەین گفتوگۆ دەکەین تکایە یعنی جوانیەکەی لەوەدا هەریەکە ئاڕائەکمان هەبی هەریەکە بیر و بۆچوونێکمان هەبی هەر خۆ سۆسیال میدیا لۆ هەندێ بەشەشی دروست کرایە بۆ ئەوی ئاڵوگۆڕی بیر و ڕاکان بێتن خەڵک دیالۆگ بکە لەگە یەکتر یعنی تەبیعیە یەک ئیسلامیە یەک علمانیە یەک شوعیە یەک کابرایەکی چەپە کابرایەکی ڕەخنەگری ئەوەیە مەسەلەن بیر و ڕایەشکەی نوێی هەیە بە هەمووی گفتوگۆ دەکرێت گفتوگۆ مادام تونند و تیژی نییە حەقەکی ڕەوایە ئێمە لە هەندێمە ئەنی هاورا لە ئەکاونتەکەیت کەم ئەوەم کرد لەو ڕۆژانە کورە دەرێم گۆشتی ناخۆم خەڵک بەم دەرێ کافری ئێ کاکەم گۆشتی ناخۆم ئێستا 46 ساڵ خواردیتم گەیشتمە قەناعەت نامەوێ هیچ کە بخۆم ئێ باشە کفر بوونی چیان یان دە برای مسلمان ڕەخنەمان لێ دەگرن شەرعی لەسەر ئێ سەر چاوی من تۆ بۆ خۆت بخۆ ئەمە ناخۆم یەعنی ئەوە حەقەکی ڕەوای خۆمە ئەمن نامەوێ بەشدار بم یان ئەوە تا یعنی وێنەیەکی مەلا عەلی کەڵک دەرێ خۆم و خێزانەکەم ئێ نیقابە نیقاب هیچی دیار نیە ئێ کاکە خۆمانە قسە لەسەر ئەو شتانە بکەین خۆ سوکایەتی نییە یعنی ئەتۆ لەو ئەوروپایەی نیقاب وا ئلغا دەبتەوە مەمنوعە یعنی قابلە جەنابت لە وڵاتێکی فەرەنسای مۆدێرنتر و ئەوەتری یعنی دووشان دەشت تێ کاکە حیجاب دەکەی هێشتان قەیدی ناکە ئێ بەس والله نیقاب یعنی حەق خۆمانە قسەی لەسەر بکەین ڕەخنە دەگرین سەرنج دەدەین خۆ لۆ کافرین هەندە شت تێبرای مسلمانی نا یعنی ئێمە کێشەمان عقلیەتە کێشەمان پارتی و یەکێتی نییە بەڕاستی کێشەمان ئەوەیە لەگە دەسەڵاتێک دکتاتۆریەت ڕەفز دەکا کە ئەتوش وتت ئەوە کفرە و مطلقە و نابی نیقاش بکرێت یعنی چ یعنی خۆما ئەوە هەمان مەدرەسەیە لێگەڕێ خەڵک با دیالۆگ بکە هیچ شتێک لە دەرەوەی گفتوگۆ و ئەوە نییە هاوڕێیان هیچ شتێک لە دەرەوەی گفتوگۆ نییە هەموو شتە قابلی گفتگویە بەس گرنگ بە زمانی بریندار کەر نەبی نازانم ئەمن یانی بە جدی ما جارێک چوومەوە کوردستان هەمووی ببووە جلکی ئیماراتی و خەلیجی ئەڵە بێ ژنەکان و چاردەوروبەری منیش کاکە من لە کوردستان بووین دایک و خوشک و ئەوەی مەجل کەچی کوردی زۆر لەگەر پەیڕەوی ئیسلامیش دەگونجا. قەزدم لەسەر دین من قەت قسەش لەسەر دین ناکەم بەڕاستی یەنی خەڵک ئازادە و من لێی شارەزانیم و ئیشی من جودایە بەڵام کاکە گیان کە دوو قسەش کرا مانای ئەوە نییە کافرین یعنی ئەتۆ گەر وەکی پارتی کوب ئێ بە هەندێوی پارتیشم بخۆی مەلا مستەفای پێ تەقدیس دەکاتن یعنی بە جدی بەرحاڵ خەبەرەکە هاوڕێیان. لەسەر ئەو بێلایەنی بوونە نازانم ڕۆم بە کوردستانی نوێ و مینبەری یەکێتی شانازە فەندی شانازە فەندی هەندە قسە و باسی نووسیا و هەموو پەری بەرزنجی نای دەزان هاوڕێیان شاناز نای پەریە پەری تخوا خۆش نییە ناوش لەگەر هەیکەل و ئەوی ناگونجێتن یعنی ئاساییە هەمومان هەندێک جوان و هەندێک ناشرین بەس پەری پەری یعنی بەڕازی شاناز پەری بوونی تێدا هەیە و پەری نمونەی جوانی و دڵخۆش بە ئەوە بەرائەت و ئەوەیە باشە بە جدی شاناز تۆ وشەی پەریت لێ دەوشێتەوە یعنی بە جدی ما لێت ناوەشێتەوە نا ناوەشکار بژێرە پەری بەرزنجی پەری بەرزنجی ئیتر ئەوە دەڵێن یعنی دەبیە میدیای یەکێتی لۆ یەکێتی بی بەڵام ئستغلالیان کردیە کورە عەیبە عەیب کوردستانی نوێ زمان حاڵی یەکێتی گەلی کوردستان نازانم چ دانیشتینە کۆمەڵە قسەی حەلاق و بەلاقیان کردیە دیارە حەق خۆیان ئەوانیش بەس یعنی ئەوە مینبەری مەرکەزیتانە مەرکەزی مەرکەزیتانە مەچنە ئاستە چیوا نزم و دەم ڕووتەک بە نازناو قسە بکاتن شەرم بە خۆتان ناکەن حزبێکی گەورە و گران دوو کەس ناوێری قسە بکە هاوڕێیان زۆر گلەی لە ئێمە دەکرێ هەندێک برادەر بەڵام گۆ بەلای لاهورتان داشکاندەوە بە نمونە ینی یان هەرچ دەجوڵەیەوە تو بەلای پەککەیدا دەشێنەوە بەلای گۆڕان کۆن بەلای گۆڕان بوو یعنی ئەو عقلیەتە ئێمە دەبی قسەی لەسە بکەین هاوڕێیان تەعەن وەزعی سلێمانیە من دوسێ جار قسەم لەسەر کردیە پێویست ناکە هەموو ڕۆژێ قسەی لەسەر بکەینەوە بەڵام ینی تۆمەتێک یان قسە و باز دەکرێت با گفتوگۆ بکەین گفتوگۆ ینی گفتوگۆ دەکەین خەڵکچی ما زۆر بە ئازایەوە پارتی وێژێدیش بە بەرنامە ئیش دەکەن دەیانەوە بڵێن کەسی سربەخۆ نمایە هەموو خەڵک سەر بە لایەنێکە وەچی خۆیان چکوان لە مەدرسەی موخابەراتی گەورە بوونە هەموویان پیاوی یەکەکەن هەر حزب لە ناو هەر حزبەش ئەو باڵی نێچیرە و مەسرورە و لاهورە و قوبادە و پاڤێلە و کورە پاڤێلەی هاوار ببێ پیاوی پاڤێلی زۆر خۆشە بە جدی معنی یەخە بەس پێم برێ پاڤێل دەزانی تێتان بگەێنی کوردی نازانی کوردی کوردی نازانی نازانی دوو جملە برێ پرسیاری لەگرت و پرسیاری لەگرت گوتیم لەو پرسیارەی جواب نادەمەوە پرسیارشکەی لێ کرد گوتی دەبی بمبوری ئەو پرسیارەش جواب نادەمەوە مؤتەمەری سعوفی بوو مؤتەمەری سعوفی بوو زۆر سپۆرتە بەهەرحاڵ کاکە پاڤێل وەرە وەرە ڕیشی کورد کە تەبەردەستی پاڤێل تاڵەبانی لەلامش مەسرور بارزانی هاوڕێیان هاوڕێیان ئێمە هەندە قسە و باس دەکەین لەسەر ئەوەی من بە سەریعی هەندە باس دەکەم کەسە بوارم هەیە بەڕاستی داوای لێبوردن دەکەم ئەمن تەوقیتی من وەچی خەڵک نییە من منداڵێکی ئاوتیسم هەیە کە لە ماڵ بە هیچم پێ ناکرێ تا ئەو کاتەی دەخەوێ دەخەوێ 11 دەخەوێ بۆیە زۆر جار لە پڕێک دێمە سەرخەت قسە و بازەکە گەنام نیش دەزانم بە بەرنامە بی و سەعات نۆی شەو بی چونکە زۆر جار ئەو گلەییانە دەکرێ یان ڕەخنەم لێ دەگیرێ هاوڕێیان من هەندێ نمونە لێرە باس دەکەم هەندێ نمونە لێرە باس دەکەم بزانن تێڕوانین چی هەرچەندە کۆ ئەمن کەم تەحلیلی سیاسی و فکری دەکەم لەبەر ئەوی ماشەڵڵا کورد هەمووی محەلیلە هەمووی ڕێت پێ پیشان دەدا هەر یەک هەرستەوە نییە کۆمێنتەک بابەتەک دەنووسی دەبی کورد وابی کورد مێگەلە کورد کەی ڕادەپەڕێ بەخۆشی ڕاناپەڕێ ئی باشە تو بەخۆت یان کورد ئەتو بەخۆت فەردەچی بزانە کە جملەشی دەنووسی بەخۆت چی دەکەی لەسەر ئەوە ئازە فێر بوونا هەر بەس ڕەخنە نەکا چیم خۆ تو سەیری تۆپانە ناکەی کورە خۆ سەیری فلیم ناکەی تۆ فاعل دەی بۆ خۆت بەشەک بی لە ڕووداوەکان بەشەک بی لە کارەکتەرەکان ئەو ئەو ڕەخنانەیە تو دەیگری ئەوە ئەوە شمولی توش دەکاتن لەسەر ئەوەی لاهوری و کە پیاوی لاهورین ئەمە لە بەوەم نییە ینی کا یانی ئەم سەت بارە دەکەمەوە لاهور لای من یەکێک لە قوتبە مافیاکانە قوتبە نەک سەرکردایەتی نەک بەرپرس قوتبێکە ڕەنگ بیت بەشێک لەو قسانەی ماڵی تاالبانی لە سەری باز دەکەن ڕاست بی ڕەنگ بێت بەشێک ڕاست بی بەڵام کێشەکە لەوێ ماڵی تاالبانی سەت ئەوەندە ماڵیان لە شوشەیە یعنی و درۆ دەکەن لەسە هەندێ نییە بەڵام خۆ پێویست ناکە هەر ئەمە هەموو دەمێ ئەو جملەیە بڵێینەوە لاهور شەڕ دەگە لەسەر مافی خەڵک نییە مافی ئازادی شتیوالە بەڵام لاهور بۆ من ئێستا بۆ چەند نمونەیەک باز دەکەم بۆ ئێمە پەرۆشی وەزعەکەمانە یان ڕەخنەکانمان لە چییە لە منداڵی تاڵەبانی لە پاڤێل و لە قوبادی لۆ چوە دەکەین هاوڕێیان هەموو ئەوانەی یەکێتی لە نۆتیەک لە هەولێرێ بوون لە هەولێرێ با لە هەولێرێ دەست پێ بکەین نۆ. کە دەما ئەم بەشێکمان ئەم بۆ خۆم دام ساعت پێم وابووە یەکێتی قسە کراوەتر بووە بە حکومی کۆمەڵێک شت پێویست ناکەوندا بە ئەوە بکەین لە چاو پارتی هەناسەی دیموکراتی دەکرێت زیاتر قسە بکەیت تا یەکێتی لە هەولێر بوو چ بە جووتە بن چ بە تاقتنە بوون بڕۆ ئەوە تاریخەیە تاریخ کە تۆمار کرایە چ جموجۆڵێکی سیاسی سەقافی جەماوەری تێدا ڕوویدایە. هەندێ هاوڕێمان هەبوون ئەو کاتیش دەیانگوت نا هیچ فەرقیان نییە هیچ فەرقیان نییە ئەمەش دەزانین لە دزی هیچ فەرقیان نییە لە فەسادی لە حزبایەتیش تا حدێک بەڵام کاکە وەڵا لە هەموو شتێک نێچیر و مەسروریش فەرقە کورە بابە فەلەکەدین کاکەی و بە نمونە مەسرورێکی ئەمنی عەدو ئاسمانی فەرقە وانە نە هەندە شتەیە. ئەب کورە بابە وەڵای کاکەکی من بە شەرەف یەک شت پێ بڵێم ئەوەی زمانی درێژ بی ئەوەی قسەی گەورە بکە ئەوەی ڕەخنە لە دار و بەر بگری هیچی نییە ئەگەنا نەدە ناوێری ئەوەندە قسە و باس بکە دڵنیابن دڵنیابن لەوە یانی ئەمن بۆ خۆم دەرچووی تاریخم ئەزانم ئەو ڕۆژ نەبی دە ساڵی تر بی هەر پەیوەندیەکت هەبی هەر پارەیەکت وەرگرتبی هەر لەزمەیەکت هەبی لێت کەشف دەبی ئابڕووی ئەبوو ئەژدا هەموو تاریخیش سفر دەبتەوە کوێ شتەکی download دەکەیت بە یەک دوگمەی لێت delete دەبی ڕادێرەی پێدەگۆترێ لای ئێمە ڕەش دەبتەوە ئاوایە ئینسان کەسێتی زۆر زەحمەت دروست دەکرێ بەڵام بەڵام زۆر بە ئاسانی دەدۆڕێی هەرچ تاریخت هەیە 40 ساڵە دروستی بکە بە یەک خیانەتی بە یەک جملەی دەدۆڕێ ئینسان زۆر ئەوەیە بارە حاڵ با بێمەوە سەر ئەو نقطەیە هاوڕێیان هەمووانەی لە هەولێرێ بوون بڕۆ جموجۆڵەکانی هەولێر لە ڕۆژ لە ململانێی فکری لە خەباتی جەماوەری لە خۆپیشاندان لە چالاکی لە ناڕەزایەتی بزان نۆتیەک لە بۆ نۆت و شەش تا 31 ئاب چ جموجۆڵێک بووە. دوای 31 ی ئاب تاوەکو 2009 دا دەش ساڵێک دوای گۆڕانیش چکۆ من لە 2009 لە هەولێر بووم کەس نەوێرە برێ لەل یعنی بەڕاستی ڕاست بوو قسەک فەرقی کردبوو بەس تا ساڵێک هەولێر هەر کپ بوو یعنی تۆ بزان 96 لە بۆ 2010 یعنی 15 ساڵ تقریبا ئەو هەولێرە بڕۆ بگەڕێ یەک چالاکی جەماوەری لێ ڕووی نەدایە. قەزدم لەو نمونەیە بوو ئێمە بە هەندێ هاوڕێمان دەگوت کاک چی من جیاوازیەک هەیە پارتی بڕوای زۆر ڕقی لە دیموکراسیەت دەبتەوە بەرگە ناگریتن نا فەرقی نییە کەسی وێکی ئاب داهات یەکەم کەس بوون ئەوانە هەراتن دوای سیوێکی ئاب یەک هەفتە بەرگەیان نەگرت بەرگەیان نەگرت ئەمە دەیانگۆ تەمان گۆ یەکێتین ئەو دەمی ئاوا دەیانگۆ تەمان گۆ یەکێتین ئەنگۆ من حازر نەبۆ یەکێتی ئەلێم وەڵام دەمە ئازارم بەدەست یەکێتی خواردێ بڕوا بکەم بەدەست پارتیمان نەخواردێ یعنی لە ژیانی سیاسی کۆمەڵایەتیمان لە بەس ڕووداوەکانی ئیسپادی کرد حکومڕانیەتەکەی کە چ بە جووتە بوون چ یەکێتی بە تاقتە نەبوو لە هەولێرێ دوو ساڵک چەند فەرقی هەبوو لە بۆ خەڵک بڕۆن ئەوە مێژووە لایەن دەشت دەبتە مێژوو مێژووە تو ناتوانانی فێڵ بکە یان برینە وانە بڕۆ ئەو هەموو جموجۆڵەی لە نۆتیەک لە بۆ نۆت شەش ڕوویدا هەتا 31 ئاب لە دوای 31 ئابیش هەتا 2010 کە گۆڕان هاتەوە مەدان چەند فەرقە؟ بزانن ئەگەر لەو 15 ساڵەی دوو خۆپیشاندانی جەماوەری گەورەت دیتبی حەقت بی بەڵام لە شەش ساڵی پێشتر لەو پێنج ساڵەی بزانن بە سەدان و دەیان ڕوویدایان ناخۆ ما هەموو خەڵکی هەولێرێن ئەمە لە ناو ڕووداوانە بووین چەند بەرنامەمان لەسەر هەندێ کرد دەیانگۆ تەمان گۆ یەکێتین کە گۆڕان دروست بوو هاوڕێیان ئەو گۆڕانە دروست بوو بە هەموو کەم و کورتێکیەوە لە واقع کوردستان ئەو نەوعەی لێ دروست بوو شتێکی خراپ نەبوو بوو سەرەتاکەی یعنی بەڕاستی حەرەکەیەکی زۆر باش بوو پارتی و یەکێتی هاوا هەژان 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 ڕوخان یعنی دەوڵەتە داگیرکەرەکان چە ئێران ئێران دوو جار یەکێتی قیت کردەوە هەمومان دەزانین ئێران دوو جار یەکێتی قیت کردەوە ئەگەنا یەکێتی انهیاری کرد هەم لە بدایەتی گۆڕان دروستبوونی هەم لە دوو انتخاباتی تەزویری لۆ کرد هەر بە عەنتەریات کەت یەکێتی نەمابوو ئێران زیندی کردەوە هەمومان دەزانین پارتیش تەنگی گەلک پێ هەرچنی بوو ئەمە لە ناو ڕووداوانە بوون خەڵک هەمووتانە بیرتانە 2011 و 12 بەدواوە لە هەولێرێش جموجۆڵێکی زۆر دەستی پێکرد خەڵک قسەی دەکرد ڕەخنەی دەگرت. هەر ئەوە ئەمە مەسەن پێمان شتێکی باش بوو، گۆڕان باش بوو، بەس تەک ئەوش ڕەخنەمان لێ گرت، هەموو دەزانن بە بەردەوام ڕەخنەمان گرتیە. ئەو دەمیش گوتم نا ئەوانە سەر بە گۆڕان و پیاوی گۆڕان و ئەوە. تەبعەن 80% ئەوانە ڕەخنەیان ئەو دەمی هەر لە ڕۆژ یەکەمەوە لە گۆڕان گرت، بەرتیل بوو دەیاندا پارتی و و و ئامانجیان ئەوە بوو، ئامانجیان ئەوە بوو کە بڵێن ئەوە گۆڕان نیە بوو ئەوە ئۆپۆزسیۆن نەبوو واوا تا ئامان تو بیللە کاکە قسەکەین گۆ تەواو بوو حەقیقەت وەکو دروشم ئێ بەڵام کە گۆڕان نەما چ وەزعەک دروست بوو 2017 هەموومان لە مەیدانداین داوە ببینین گۆڕان نمایە تەسلیم بوو ئاشبەتاڵی بێ ئەخلاقی کرد لەگەر چووە ڕێزی دەسەڵات دە ئەوانەی ئەو قسەیان کرد جگە لەوەی شوێن بزرن زۆر سەتا هەشتایان شوێن بزرن هیچ جموجۆڵەکیان نەما تو مازەنان دەرگۆت ئەوە سواری شەپۆل بووە ئێدی بە خۆت چ دەکەی هیچ قەزدی مە لێرەدا ئەو دەمیش تۆمەتی گۆڕان بوونیان برد بەس ئێمە خەممان ڕەوتەکە بوو ڕەوت ئەو ڕەوتەی کە هەبوو دەمانزانی بە ڕوخانی گۆڕان بە تەسی ئەوە وەزعەکە خراپتر دەبیتەوە و گۆڕان هەبی لە مەیدانەکە چونکە ئەمە 20 ساڵ تاقیمان کردو کاکە کەسمان نەمانتوانی حەرەکەیەکی ئۆپۆزیسیۆنی تەواو دروست کەین فەشەلمانی نایتەوە لۆ بڵێ ڕەنگە من هەندە چار و کار و چالاکی شمان کردی بەس 80% ئەوانەی ئەو ڕەخنانەیانە بڕوا بکە هیچ بەربوومیان نەبوو و کێشەکەش لەوەدا هاوڕێیان ئەوانەی خاوەنی ئەو عەقڵە تۆمەتەن کە من لە جیاتی نووسین یعنی نووسین زۆری دەویست بۆ ویستم بڕۆن سەیر کەن ئێستا بێدەنگن. یەک ڕەخنەشیان لە گۆڕان نییە لەبەرەی گۆڕان تەسلیم بوو کێشەی وان ئەوە بوو گۆڕان لە مەیدان بوو ئەوان وجه نەبوون حزوریان نمابوو دەیان گۆت گۆڕان وایە تا 2017 کە گۆڕان خراپ بوو کەتە بەرەی دەسەڵات ئەو دەمی وسکت بوون ئێستا ئەمە پەرۆشیمان لاهور نییە. لاهور لاهور یعنی کوڕی شێخ زەنجی وەکچی هەموو بەرپرسەکانی تر بوویتە ملیۆنێر قوتی خەڵکە و ئەو قسانەی ڕەسەری دەکرێت ڕەنگی بەشێکی زۆری دی دژە تیرۆر 100% ڕاستە بەشی زۆری ئەو شتانە سەر دژە تیرۆر باز دەکرێت ڕاستە تاوانیان کردیە بێگومان لاهوریش سەر ئەوە بووە بەڵام ئێمە خەممان ئەوەیە ئێمە دەزانین دوای ئەوە چ ڕەوشەشکە دروست دەبیت. چ ڕەوشە یەک قوتبی ماڵی بارزانی و زاڵ بن پاڤێل و قوباد کێشەی کوردیان ئەو دەڤەریان بکەوتە دەست ئەو هەموو خەڵکەوە بچن دەبێت چی لێ دەربچی هاوڕێیان بۆیە کێشەی ما ئەلێرەدایە هاوڕێیان ئەلێرەدایە کەس ڕەخنەی لەوە نییە بڵێ وەڵی لاهور فریشتەیە نا کەسیشمان ڕەخنەمان لەوەی نییە بڵێن ئەوە ئەوە بەدەر لەوە هاوڕێیان با من ئەو خاڵەش لە بیرم دەچی بڵێم کاکە ئەوەی پاڤێل کردی هەر وەکو ئینسانێک ئینسانێک تۆ ڕاستە شتەکە لە ناو یەکێتی ڕوودایە بەس کۆدەتایە کۆدەتا ئەو ئەو ڕووداوانە هەموو کاریگەری لەسەر کۆمەلگا دەبی کورە کۆدەتای تونس تەسیری لەسەر کۆمەلگا هەیە بچووکترین جوڵەی دنیاە کاریگەری لەسەر یەکتر هەیە هاوڕێیان. یەعنی وەختی خۆی شۆڕشی فەرەنسا ڕوویدا، شۆڕشی ئۆکتۆبەر ڕووی دەدا ئی ڕووسیا. دەیان ساڵی پێدەویست تا کاریگەری دەگەیشتە شوێنی تکە، بەس کاکەسە بە یەک دەقە دەگاتێ. تۆ ڕووداوێکی وا گەورە دەبی هیچ قسە ناکەیت. تۆ کاکم لە ماڵی لۆ خۆت ئەدیبی، شاعیری، نووسەری. هیچ قسە ناکەی لۆ خۆت. ئیتر ئەوە چ مشکلەیە؟ یان دەرێ هەردووک ناپاکن، تاڵانچی و ڕاستەکەی. ئێ بەس کە ڕووداوێک دێتە پێشێ هاوکێشە سیاسیەکان چی لێ دێ تەحلیلاتەکانت چی لێ دێتن کاکی من وەڵی کۆمەڵێک خەڵککی زۆر هەیە تەحلیل دەکا بەبێ ئەوەی ئاوەڕداتەوە هەموو تەحلیلەکانی سفر بووە هیچی ڕاست نەبوو ئێ باش نابی بیر لەوە بکرێتەوە کۆمەڵگای کوردی بەرەو چێ دەڕوا خەباتی ئازادی سیاسی خەباتی ئۆپۆزیسیۆن ئێ نابی شیتەڵ بکەیەوە لێک بدەیەوە ئەتوو ئێخر خۆ وەڵا جوملەی خۆشتر هەیە دوو ساڵ جارێک لە خۆت سەرت گەرم کەی شعرێک بڵێی کتابەک بڵێی بابەتەک بنووسی کۆمەڵگای کورد ڕاپەڕە بە خۆشت لەو ئەوڕوپای نەوێری ڕاپەڕی قەزم نەسەدەی بڵێ هەردوو هەموو لایەک وایە ئێ کاکی وەڵی قۆناغی ئێستا دەرکەوت ئەوە قۆناغی ئەو حوکمڕانی نێچیرڤان بارزانی لە ڕووی دیموکراسیەتەوە دەرێ ما نەک لە ڕووی گەندەڵیەوە وە چیەکن لە ڕووی گەندەڵی ئێ کاکە وەڵا قۆناغی نێچیرڤان بارزانی هەولێر باشتر بوو لە ڕووی ئازادی سیاسی. ئێ ئەوە چ لایەنگریەکیە لە بۆ نێچیری؟ نێچیر مەجالی زیاتر دا، مەسرور هات کوتەکی پێ بوو. هەر یەکەم شت کەتە ناو ئەو دەنگە ئازادیخوازانە. ئێ ئەلەوەیە خۆ مە نێچیری ئەوە نێچیرێکی مافیاچی نین، بەس کاکە ئەوە واقعێکی تاڵە، دەبێ ئەو شتانە بەعس بکرێ. هیچیان پێ ناکرێ ئەو نەوعە نوخبە ڕۆشنبیریە قسە بەس قسە دەکەن. وەڵا ئەوە یعنی نە بە خۆیان شتیان پێ دەکرێن ئەوەی قسەش دەکا ئەویش ڕەخنەش دەگری. تۆمەتباریش دەکەن کە ڕووداوە شتێتە پێشەوە هەموو خۆیان لە ماڵێ دەنێن نایەنە دەرێ. ئەوە دەبینی یعنی مەسئولێک دێت چەند کەسەکە چالاکی جەماوەری دەکەین 15 20 کەسە لە کوردستان و ئەوروپا، بەڵام لۆ قسە و قسەگەری هەمووی مامە ڕیشەیە، هەمووی قارەمانە، هەمووی پێشنیازدەرە هاوڕێیان. یعنی کارەساتەکە لێرەدایە و ئەوانە بوونەتە سەرەتانەک بەشەکیان. کاکە دەکرێ ڕامان جیابی بەڵام تەبیعیە تۆ دوای ئەوە وەرە مەیدان، وەرە مەیدان، وەرە جموجۆڵ، یان هەست پێ بکە لێکدانەوە سیاسەکانی تو نەجاعەتی هینایە یان فەشەلی هینایە، ڕەوشی کۆمەڵگا بەرەو کوێ ڕۆییە؟ ئەخر خۆ هەموو کەس دەتوانی زۆر قسە بکا، بەس ئەدی دوای قسەکانت ئەدی کۆمەڵگا بەرەو کوێ دەبەی؟ بەرحاڵ هاوڕێیان من هەر هەندێ سەرنج هەبوو، یانی بەڕاستی نەمتوانی بە ئەوە بکەم. حەزم کرد بە یانی ئەو پێنج دەقە دە دەقەیەک بە live قسە بکەم. کەسمان خەمی ئەم بۆ خۆم خەمی لاهورم نییە لەبەر ئەوی لاهور بەخۆی لە زادەی منداڵدانەکی ئەو دەسەڵاتەی گەورە بووە لە پەنای ماڵی تاالبانی گەورە بووە بەس بێگومان ئەم پێم ناخۆشە کەس نەمینێ بەرامبەر ماڵی تاالبانی برێ لەل بێگومان دەزانم ئێستاکە پەکەکە وەزعی زۆر خراپە وەزعی زۆر خراپە شەڕ باشترین نمونە شەڕ لە ناو باکوور نما گەشتە بن قەندیلی کاکە خەڵک دەبی وا بیر بکاتەوە. ئێ بێگومان لە قوبادەکی ملپان لە 2007 و 8 بوو خیانەتی نەتەوەیی کرد هەلیکۆپتەرەکە ئێ خۆ بڕوا بکەن ئەو شتەی کردبوو خۆ بە یانی من بیرمە هەر ئەو دەمی یانی ئەو شتەی زۆر لەسەر ئەو باشە دەبی ئێستا بە ئەو بوویتە خاوەنی دەیان ملیۆن دۆلار و فێرە ئەو ملپانەیە بۆ دەبی چ بکاتن لەگە باکوور لەگە شۆڕشی باکوور لە هەموو ژیانی نای نەبووە لە بەرامبەر ماڵی بارزانی قوباد نای نەبووە. ئێ باشە ئەوە کێشەی کوردی کەتە بەرەسی پاڤێلێک نازانین دوو جوملام قسە بکاتن کەس خەمی هەموو نەک خەمی لاهور خەمی یەکێتیشمان نییە بەڵام بێگومان خەمی ئەوەمانە ڕەوشەکان خەت هەولێر بگواستەوە سلێمانی وە گوازراوەش ئێمە ڕەوشە تابلۆیە گەورەکە دەبینین، هەندێک خەڵک یەک تابلۆی گچکە دەبینیتن. خەتەرەکان لێرەدایە هاوڕێیان و دووش سەدبارەی دەکەمەوە، دەرکەوت نە ئێمە یەکێتی بووین نە گۆڕان بووین و سبەش بە دیار دەکەوی، بەڵام کاکی من وەڵڵا شەرم لە خۆتان بکەن. وەکی مریشکی کوردەواری دوقە دوقەکتان دێ هێلکە چیشتان پێ ناکرێ. ترسنۆک ئەوجە زۆربەتان. نە دەوێرن جموجۆڵەکی بکەن نە نا دێنە مەیدان بەس ئازان نییە کۆمەڵێکەوە زانی خۆی لێ بوویتە مارکس و لینین و هۆشی منە و ماندێلایەک یعنی کە قسە دەکەوە زانی کۆمەڵگا نییە ئاوای پێداژێ کورە بابە دانیشە شەکەرینە بەخوا هیچتان لەدەست هاوڕێیان من هەر ئەوەندە بۆندێ سەرنج بوو زایدەن یەک سەرنج کەشتان پێ بڵێم هەرچەندەوە بەوەی کە بڵاو دەکەمەوە مەسرور بارزانی هەموو دام و دەزگاکانی هەرێم دەکاتە کەرتی تایبەت و ئەو کەرت تایبەش داتە کۆمپانیایەکی خۆی بە ناوی ستێر گروپ و لە سلێمانیش هەندێکی دەدەنە قوبادی قوباد و منداڵەکانی تاڵەبانی بە تەنسیق ئەوەش هەیە دەکەن تەنسیق لەو تەنسیقەی ینی کۆمپانیای ستێر گروپی من مەسرور بارزانیە سەرپەرشتی کەرتی کارەبا دەکات پەروەردە دەکات نازانم ئاوەدانی کشتتوکاڵ دەکات هەموو شتەکان لۆ خۆیان دەبن و عقد دەکەن ئەوی لە هەمووی خەترە ئەو عقدە لۆ دە ساڵە دە ساڵ بەنمونە کە دە ساڵی کرد ئیتر کابینە دەگۆڕێ وەزیر دەگۆڕێ فشەیە مەسرور بەستایتەوە وەک کوونێ چیر 50 ساڵیەکەی بەستاوە بە 20 کابینێت کەش ناگۆڕێ. ئەی مەسرور هەمان شتی کردیە. بۆ زانیاریتان هەمان بڕیار دەرچووە و بەرەو جێبەجێکردن دەڕۆ ئەو کەرتی تایبەتە واتە پارە و خێرەکەی هەموو لۆ بۆ حکومەت هەیکەلەک دەمینێ هەیکەلەکی کارتۆنی چۆن ئێستا نێچیر هەیکەلەک مایە و سەرۆکاتی هەرێم هیچ نییە هەموو وەزارەت و ئەوکان وەزیری دەداتە پێشمەرگە وەزیری دەداتە کارەبای هەر حزبشکە بەس هیچ ئەوە نابینێ هاوڕێیان ویستم ئەو دە دەقە چارەگەی هەندە قسە و باس سەر ئەندێ بکەم دنیایەک ڕێز ئایندە بە دیار دەکەوێ ڕۆژگار هەر یەکە چەند سەربەخۆیە و هەر یەکە تەحلیل و لێکدانەوەکانیشی چەند ڕاستە ئەخر خۆ لێکدا تخوا من بۆ خۆم بە بەردەوام مراجعەی خۆم دەکەم حتی ئەو live انەی دەکەم دوو جار ژێ لە خۆم ڕایگەم لەبەر بزانم بەرزی و نزمیم لە چییە سەیری پۆستەکانی کۆنی خۆم دەکەم هەندێک بێزم لێ دەبتەوە ینی بەس دەبێت و بیگەڕێنەوە بۆ 20 ساڵ لەمەوبەرت بۆ 10 ساڵ لەمەوبەر ئەو نووسینەت نووسی ئەو لێکدانەوە تەبوو لە چ ڕەوشێکدا بووی مەسەلەن کە تو social media نەبووی چت پێ دەگرێ چت پێ دەگرێ جا. بەس ئینسان مراجعەی خۆی بکاتەوە بزانێت دوێنێ تەحلیلی نووسی ئاخر وەڵڵاهی برادەرەکمان هەبوو پێم دەگوت کورە هاوڕێ خۆم کاک عەلی یەکێک لە هاوڕێیارە عەزیزەکە پێم کورە کاک عەلی ئەوەندە یەکێتی باشترە لە پارتی گوت نا کە پارتی هاتەوە چار جار گرتیان بە سوتفەش قوتار بووە گەنە دەیان کوشت چوە بەردەم کۆمیتەی گریا چوە بەردەم کۆمیتەی گریا بە نووسین لەسە خۆی نووسی بە خۆی نووسی یانی قەزم مەزەدە عەلی سیاسی قۆناغی گۆڕان لە هەولێر حەشی دەکردە ئەوە تە قۆناغی مەسرور بارزانی بزانین چ دەکات ناتوانی لۆ لەبەر ئەوەی کابرا تە تەوری بەدەستە تەوری بەدەستە شەڕی مە عەلەوە بوو ئەو دەمیش بە ئێمە ئەو یەکێتی ئەوە گۆڕانە ئەوە با واز بینن مامۆستایەکمان هەبوو لە سوید هاوڕێیان دوایین شت بڕوا بکەن گوتی دەنگم دایتە هەر حەوت حزبەکەی سوید وتی هەموویان درۆزن دەرچوونە کاکی من ئەوە بەس لە کوردستانە ئەتوو لە هەندێ شتی ئەمە ئی پارتیم ڕەنگی شت هەبووە بڕوا بکە ڕەفتار هەیە ئی پارتیم پێ باشترە هەموو حزبەکان بەنوێ دۆستی پارتی بی دۆستی بڕوا بکە دۆستایەتی دەکە بەنمونە بەس ئەومانەوە نیە من پارتیم هەندە شت هەیە یعنی قەزم لە ئەوەیە مەسەلا من دەڵێم ئەوەندە ڕەخنەم لە ماڵی بارزانی گرتیە بڕوا بکە ناوێرم لە یەک ئەدیب و نووسەری بگرم ئێ خۆمانەوە نییە من پارتیم بەس ئەلێرەدا سیفەتێک باس دەکەی ئەوەش ئەوە نییە لە دیموکراسیەتیان بی ها ئەوان لێ ڕاهاتینە چ ئەوان چ پاڤێل چ پەریخان پەریخان ئەشاناس لێ بەرەو لێ ڕاهاتن ڕۆژنە بەس ئەدی و نووسەرێک لێ ڕاناتیە هەندە شت و یەکێتیت پێ باشە هەندە شت گۆڕانت پێ باشە کاکەمانەوە نییە حزبی یان سەر بەوی بی بەرحاڵ هاوڕێیان من وەکو گوتم ئایندە بە دیار دەکەوی هەریەکەمان سەربەخۆین یان ئەوەین دووش لێکدانەوە سیاسیەکانمان بەرەو چ ئاقارەک دەباتن هەموو کەس دەتوانی لێکدانەوەی سیاسی بکە بەس بڕوا بکەن ئەو ڕۆشە زۆر خەتەرە ئەوی پاڤێل و منداڵەکانی تاڵەبانی دەیکەن بە تەنسیق لەگە میتە و لەگەر پاراستنە زۆر خەتەرە و ئایندەی دەبینن گورزەش کەش دەبی لە حەرەکەی دیموکراتی نەک لەبەر ئەوەی لاهور لاجی لەبەر ئەوەی هیچ مینبەرێک نامینێ لە بەرامبەریان هیچ سەرکردەیەک نامینێ لە بەرامبەر ماڵی بارزانی و ئەوبی یعنی قوباد لە هەموو ژیانی کە ئەو ڕەوشە یەکێتی لە پشت بوو ڕۆژێک لە ڕۆژان نەیرە کورە کاکە ئەوە لە گوندی ئیتاڵی دانیشتێ دوو پاسەوانی خۆی لە بۆی نییە عەرەسیاتی بگری زێرەڤانی عەرەسیاتی ماڵی لە قوبادی دەگری ئەی هاوار زێرەڤانی زێرەڤانی لە بۆی نییە لە گوندی ئیتاڵی کە پێی دەڵێن گوندی جاشەکان لەوێن دەردەژیتن ئەوە بێتن مقاومەی ماڵی بارزانی پێ دەکرێ ڕای جیا دەبیتن کاتێکی خۆش.